چۆنیەتی بلۆکردنی سایتە بە دڕەوشتەکان لە ئایفۆندا. سەرەتا دەچینە سێتینگ و پاشان لە بەشی سکرین تایمەوە سکرین تایمەکەمان ئیش پێ دەکەین و پاش ئەوەی سکرین تایمی شکر لێرکوانە بەشی کۆنتێنت هەیە کلیک دەکەین و بە پاشان کدێک لام بەشەی کۆنتێنت دەکەین و پاشان کلیک لە بەشی ویب دەکەین و تا ئەو بەشەی کە سایتەکانی تێدا پاشانم سێ هەڵبژاردەیە هەڵبژاردەی ناوەڕاست هەڵدەبژێرین و ئێستا بۆ نمونەم لێرکوانە سایتی فەیسبووک هەر سایتەشی بە دڕەوشتی هەبیتن لێرکوانە دەینووسی کلیک لە ئاد وێبسایت دەکەی و سایتەکەی دەنووسی بۆ نمونەم ئێستا فەیسبووکم قوفڵدایە نەکرێتەوە ئەزەگەر بچین فەیسبووکی بکەینەوە وەک دەبینن سایتی فەیسبووک بلۆکرایە ناتوانم بیکەم و لەبەر ئەوەی خۆم معاملە کردووە هەر سایتێکتان دەوێت لەم بەشەدا دەتوانن ڕای بگرن لەم بەشە لێرکوانە ئاد وێبسایت دەکەی و سایتەکەی دەنووسی و بە هیچ شێوازێک ئەو سایتە ناکرێتەوە.